جاره. بس صلاح دەگەن بۆ هەموو نیشتمانیانی کوردستان کە دەوڕۆژانە دەوڕۆژە سەخت و ناخۆشەدا، کە ڕوحیەی هەموومان بریندارە و بە فرمێسک و بە پەیامە جوانەکانیان هاوبەشی خەممان بوون، هاوبەشی خەمی خۆیان بوون، بەڕاستی مامەڵەی خۆیانە. ئێمە سەبارەت بەو پرسیارە جوابی ئەو پرسیارە بەڕاستی ئەو کەشەی کە دروست بە ئەو کارێک کە کراوە هیچ پاساو هەڵناگری. دیارە کەسانێکی هەر کەسێک بێن، کەسێکی نەخۆش بۆ لەرزە لەرزە دەروونیەوە بێت، هەر کەس یەکی بێ، ئەگەندایەکی لەوانەیە ئیدئۆلۆژیەکی لە پشتەوە بێ، ئەمە نازانین بەڕاستی لە تاریکایە داین. بەڵام ئەو کە ئەو دیاردار دزیەوە لە مێژە بۆ تەباو لە ئێران بە گشتی و لە کوردستان بە تایبەتی، ئەو کەسانی کە کەمێک چاو لێ دەکەن بوون بە هێمایەکی نەتەوەی و خۆشەویستن لە ناو گەلی خۆیاندا، جەماعەتێکن کەسیان پێیان هەڵنایە و بە هەر جوریەکی بێ دێنن بە جۆرە شۆری زۆرازۆر، بێڕێزی بە مێژووەکەیان دەکەن، بێڕێزی بە گڵکۆکەیان دەکەن. دی ئەوەش دەگرێتەوە سەر ئەو عورف و عادەتە هەڵە و غەڵەتانی کە لەناو کۆمەڵگاکاندا هەیە بەڕاستی جەماعەتێکن کە بەو شێوە بەرخورد دەکەن، بەو شێوە هەڵسوکەوت دەکەن لەگەڵ دەزانی کە پێشتریش چەند کەسایەتی و هونەرمەندی ناساوانی تری کوردی بەمان شێوە مەزەڵگەکانیان بەم شێوەیە. بەڵێ بەڵێ، پێشتر ئەو دیاردەیە هەبوو. مەسەلەن بۆ نمونەیەکی زۆر گەورە و گەورەم مەزاری پیرۆزی پێشەوای معەزەمی کوردستان، پێشەوا قازی محەممەد و هاوڕەکانی چەند جارێک شکێندران، چەند جارێک تەنانەت پاسایان بۆ ساز دەکەن کە تا دنەوە ژنیان کەنەوە. مەزاری مامۆستای هێمن بە فیشەک گولیان لێدا دیان شکاند، پێ بە پێلاقە دیان دیان شکاند، ڕەنجیان پێدا دەکردن. هەروەتر کاک ڕەحمانی قازی زۆر دوور نەڕووین، هەر لە خودی سلێمانەکەی خۆمان پار و پێدار بوو. ئەو دیاردەیە ڕوویدا گۆڕی نووسەر و لێکۆڵەنەری گەورەی کورد، مێژووناسی گەورەی کورد محەممەد ئەمینزەچی بەک، خۆمان دەزانی کە چیرەکەی شکێندران. بەداخەوە ئەو شتانە، ئەو نمونانە زۆر تەنانەت دنێو لە فارسەکانیشدا لە تارانیە، مەسەلەن چێل و بەردی ئاغای شاملو شکێندرا، ئەو دیاردەیە بەداخەوە هەیە ئێستاش، کە تەنانەت نەتەنیا ئەو کەسانی کە ئاوە ئەدیب و هونەرن، تەنانەت ئەو کەسانی کە سیاسەتمەداریش بوون، خەباتیان کردو نزەر سیاسیەوە، چاویان پێیان هەڵنایە و دیان شکێنن. ئەدی ئەوە دەبێت دەگەڕێتەوە سەر هۆکاری زۆر جار دەبێن لەلایەنی ئیدئۆلۆژیە، زۆر جار لایەنی ئاینییە، زۆر جار لایەنی ئەسڵ نەخۆشی ڕەوانیە. زۆر کەسی نەخۆشی ڕەوانیە پێخۆشی بیکە هۆکاری. باشە کاگوریا، دەستگا فەرمیەکان هیچ قسێکی فەرمیان لەبارەوە کردووە؟ هیچ شایەت حاڵێک نەبوو تا بزانەکە بۆ ئەم کارە کراوە و خۆ مامەڵە سیاسی نەبووە و نەرمەندێکی دێرینی کورد بووە و خزمەتی هونەری کوردی کردووە. مەبەستم لەوە هیچ قسەیەکی فەرمی کراوە، هیچ پەیامێک بە بنەماڵەکەتان لەوێ دراوە؟ بەڵێ، ڕاستەکە دەوێت نەوەڵا لێدوانی فەرمی، لێدوانی فەرمی کابلستانی مەهاباد تەنیا مەحکومکردن بووە، هیچ هەنگاوێکی ئەمەلی نایەندراوە. ئەوە کە بەڕاستی نەختێک جێی قبولکردن نییە. لێردان مەسەلا گرنگ مامەڵێ نییە بە تەنیا، گرنگ ئەوەیە کە ئەو دیاردەیە وا دیارە درێژەی هەیە بۆ ئەوەی کە پێش بەو شتەی بگرن دەبێت هەنگاوی ئەمەلی هەڵبێنن. لەبارە سەبارەت بەوەیدا کە فەرمووت مامەڵێ سیاسی نییە، خۆ ڕاستە مامەڵێ زیاتر بە کەسایەتیەکی هونەری ناسراوە، بەڵام ژیانی مامەڵێ بەخۆی دەڕەچەڵەکدا ژیانی سیاسی بۆ کوڕێکی پێشکەش کردووە بە خوێنی کوڕێکی پێشکەش کردووە بە خاچی نیشتمان، ئیعدام کرا لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە، کەواتە ژیانی خۆشی ئامادە بوو شۆڕشیشی مەدەنی بکات، خەباتێکی مەدەنی بکات، بەڵام سەردانە نوێنێ بۆ ڕژیمانە، نە ڕژیمی پاشایەت، نە ڕژیمی کۆماری ئیسلامی. خۆی ئەوە دەخۆیدا ژیانیش سیاسیە، لە گۆرانەکانیشدا ژیانە سیاسیە بە تەواو مەعنا ڕەنجی داوەتەوە. کەواتە ئەمە دەتوانین بۆ مامەڵێ هەم لە بواری هونەریەوە هەم لە بواری سیاسیەوە پێناسەیەکی بۆ دەستنیشان بکەین. دیارە زۆر هۆکار هەیە کە ئەمە دەتوانین هۆکاری سیاسی زەخ بکەینەوە دە بابەتیدا، هەر ئەوەی کە لە مەهاباد چەندین ساڵە مەسەلەن باوجوویە کە مامەڵێ ئاوە پیرۆزە لەناو خەڵکی مەهاباد و گەلی کوردستاندا، دەوڵەتیش ئەوەی دەزانێ، بەڵام ئامادەنێ بە فەرمی یەک دانە مجەسمەیەک یا پەیکەرێکی بۆ دابنێ، ئامادەنێ چەند جاران ڕەتکراوەتەوە. دیارە ئەو ماوەی پێش و شوڕای شار ئیعلامی کرد، بەڵام هەر نەکەوتۆتە بواری عملی و هەنگاو نانەوە، وردە وردە بێدەنگی لێکراوە. خلاصە مەبەستم ئەوەیە کە بەڵێ لە بواری سیاسیشەوە ئەو چالاکی هەبووە و خەباتی کردووە، بەڵام ئەدی ئەوەی کە بۆ هەنگاو نانێن بۆ ئەو کاری ناکەم بەڕاستی ئەوە دوێ پرسیارێکە ئاراستەی بەرپرسانی مەهاباد کە مەحکوم کردن نابێتە جواب بۆ ئێمە.
امش دتوای محکومی کرد کز دتوای مال خو محکومی دک الان توای ملتی کورد او شپول گازندانی کلا سوشیال میدیا دیبینن هاو محکوم کردنا براسی جو محکوم کردنا گلی کورد فشار شتاچی نا وتسر او رژیما او حبر او کاربدستانه ک دبی براسی بد جدی فکر لا او اسوار انا بکنا او اسوار میجویانا هر وان ناکریت او بر لایکی منایا چی هبه ندروازی چی هبه کامیرای چی ساو دیری هبه او نختیک او پرسان دینا تپیش او زارکانی خلچی اما کمیگ نزیب بون کمیگ کتیان با بدلک چی گوره و راوستان سبریان کردو سپیر وجه ما مستا هجار ما مستا همنی جوالی بکن دلنیاتان کموا خلچی مهابات لوی خوشنابن خلچی کردستان جلوی خوشنابن هنگاوی عملی دنینا برزا بو یا براستی پیم باشا کمسئولین نختیک بدزدی در سوزانه تر که کویا وکو هنگام نبود مسئله محمد امام لی چی تان کردو گورا کی تان چاک کردو تا هولند که گوران کاریب کن ل بله شو گورا که او بوده خورنگی که کرده بله هول هاتون او بستویتی سو بردک بستویتی او دت ندستیان کار دک فقیران هاتون همو لبه تابد کاریان کردو لبه توانی ویانا تاراده چی زور خواهنی کنو دوینا کان در دیارات بدل سوزان هاتون خواهنی کنو روش دگر روشه همو روشه لو چند روشه که او شروع داو همو کاتکان او خلق پیتا پیتا دستن بو سر مزارکی و پیشتیوانی خواهن و خمباری خواهن دستر مینا فرمیس کل دورین گورانی دلین او بو خوی همه ایشی جوان دنوینیا سبارت برنگ بر گلکوکش بخلا پیما بید دبید راوستی تا هاوینیا که هاوین کمی کوا خوش بیا او زر دستشی که خاوینی کنو و پاچی کنو و او زر سر دنویا قلو ابو او رب سنو سر شعرکانی بنو سنو بلان بداخو او روش لبر سرمایه نیانتوانی مراسمی چی بولیوی نیانتوانی گفت باشه خلاتی مملک سالانه دبخشره بو ام سالیش برنامه او تانی که خلاته که دابش بکری و با چی دادن لسر و گرزان یاری بدی؟ بله هر وقت دزان که ملبندی هنری معمولی سالانه خلاته چی هنری پیشکش دکه به هنرمندی سال او سالیش بله بخوشی و برنامه با دارشتو خلاته که اماده که بو هر به حال کوتیش از رسته بود که قول وابو ایمه دوینی خبرکی بلاو که اینو بلا هم بداخه و او روداور ویدانه من توانی خبرکه من را گرد او سال کانی خلاتی معمولی با سال 2021 پیشکش دکری با ماموستا دلشاد سعید هلی رو پیروز بایان پیه دلیم هلی رو دا امیزیان دکردون ایوادار پیروزیان پیه دیارا بگوی پتای کرونا و هیز برای سمی کم جارم بلاو دکریتو لینارتی و زنیاری بلاو دکریتو یا کم زره بلاو لیر بلاو دکن خلوا به فرمیل مال پرکی خو ما بلاوی کینو بلا ما دی پرانه گشت نی بروشتي او دی لسر ایزنتان ان ار تی لسر به لیر گای ان تی بلاوی دکن در فشتان لیر او بلاو کردو او کولام یک دادنن بو یک لبرانبر حولدان بو شواندنی گل کوی معامله ایو زانه رکانتان لیر او به مده تینا گشتن دقیق بس رو اولامی ای ولا برانبر او هاوله بو بشواند نیگل کوی هنرمند بدلنیای و احمدی معامله بدلنیای ورته دیار او همو سال او خلاتی دین بلام او سال کانش نتنیا او سال من زارش کش باسن کرد ولامی اما برانبر بو ک او کرداره تنیا همان پرنسپی شی اخلاقی معامله که هی بو ایج او بو ک رز لینانا بقسی جوان بشعری جوان بگورانی جوان اما جوابی او دل رشانه دینوا او تروریستانی که او کار خرابانه دکن براستی اما فقط جوابی ما فقط گورانی و شعر و بسته جوانه تنیا خوش شویستی پیش کش بگیر خلاتا که دابش دکن و لکوه؟ بله ولا بریار وای لروجی لسن روجی دورو بری سالیادی کوسی معمولی لأوتریش پیش کش به ما مستادر شاه سعید بکره باش قصه اکتانه با خلکی سابلاخ و ما بعد و سنوره؟ با دلنیای و امن هر پیم خوش بو او بمدر فتم دم که لتهی دلوه سپاس و پیزانینی بنمالای معمولیه لدانه بدانه خلچی کردستان به همو بگشتی کرنوشیان با بکنی سری کرنوشیان با دابنیانین قربانی او فرمسکانه هم بین کالای هم وران قربانی او هخم خوریه هم بین او همو پجاره بین که کردیان او شپور خوشویستی که پیشانیان در سطور کمالایتی کن سپاس لمدیا کردیا کن دکه این که براستی بیاو چند دل سوزانه او ریان لو بابت دایوه ایم خو مملی به ایه و دزانین اگر بیاد تو سپاسیش تن لیب کن پیام بیا اما کارش باج نکن چون مملی دپش دا ایمیلیتی کرد زدواده ایمه
بۆیە ئەمە وەک مەسەلەیەکی ئەخلاقی پێمان باشە دیسان سەری کڕۆژدانێنین بۆ ئەو میلەتە بە وەفا بە ئەمەکەی کە بە پێچەوانەی ئەو باوی کە دەڵێن میلەتی کورد مردوپەرستە ئەمە بەدڕەق و پێست و خێمانەوە ئەوەی ڕەت دەکەینەوە نەخێن مردوپەرست نین لە ژیانی محەممەدی مام لێشدا لە دوای ژیانیشدا ئەو خەڵکە ئاوە بۆ وەفا بوون ئاوە قەدری هونەر و هونەرمەندی خۆیان گرتووە هەتا هەین ئێمە قەرزداریانین لە قەرزی میلەتی کورد دەرانین بەتایبەتی مەلەتی خەڵکی سەرلاغش بەڵێ وریا مامەلێ کوڕی هونەرمەند محەممەدی مامەلێ سوپاس بۆ تۆ لە ئۆستەوە بەم کاتە لەگەڵ مام بووی سوپاس بۆ ڕوونکردنەوەکانت سوپاس بۆ بەشداریت بەڵێ بەرزان دەچمە لای هەردی ئەنوەر لە واشنگتن لە ئەمریکا لەگەڵمە کۆنگرێس لێپەچینەوە لە ترەمپ دەکات لەسەر ڕووداوەکانی ڕۆژانی ڕابردوو هەردی زانارەکانی لای تۆ چین پێش وادەی سەرۆکایەتی و ئاڵوگۆڕی دەسەڵات